بەڕاستی ئەم بیرۆکەیە ئەگەڕێتەوە بۆ ماوەیەکی زۆر. بێگومان خۆتان ئاش ئەزانن یاری تۆپی پێ بەردەوام لە گۆڕانکاریایە چ لە ڕووی یاساوە و چ لە ڕووی ئەو شێوازە پراکتیکیەی کە لە یاریگایە ئەنجام ئەدرێت. بۆیە ئەمانە هەمووی هۆکار بوون بۆ ئەوەی کە ئێمەش وەکو سەرجەم میللەتانی دنیا هەندێک بیر بکەینەوە لەو پسپۆریەی کە تیایدا کارەکەین و هەندێک ئەگەر بیرۆکەی تازەمان هەبێت بتوانین ئەم بیرۆکانە بخەینە سەر ئەرزی واقع. بۆیە ئەم بیرۆکەیەم لەلا دروست بوو، بیرۆکەکەش خۆی لەوەیا ئەبینێتەوە هەتا ڕادەیەک با بڵێین ئێمە ناوچەیەکی دیمان بۆ ناوچەی سزا و ئەو هێڵانە زیاد کردووە کە لە یاریگای تۆپی پێیا هەن. ئامانجیش لەو زیادکردنی ئەو ناوچە نوێیانە یان ئەو هێڵکارییە تازەی کە پێشکەشمان کردووە، ئامانجمان لێی ئەوەیە کە ئێمە لە ڕێگەی ئەم هێڵکارییە تازەیەوە هەوڵ بدەین هانی ئاراستەکردنی تۆپ بۆ گۆڵ بە تایبەتی لە ناوچە دوورەکانەوە زیاتر بکەین کە ئەمە من پێم وایە ڕەنگە لە ڕووی با بڵێین زانستی مەشقیشەوە کاریگەری هەبێت بۆ ئەوەی کە ئەگەر هاتوو یانی ئەم پڕۆژەیە یاخود ئەم بیرۆکەیە جێی خۆی گرت بێگومان ڕەنگە یەکێک لە هۆکارەکانی ئەوە بێت کە لە ڕووی جوانیەوە جوانیەک زیاتر ئەدات بە یاری تۆپی پێ و لە ڕووی حەماسەوە بۆ هەم یاریزانان و هەم بۆ هاندەرانیش کە لە دەرەوەی یاریگا ئامادە ئەبن و سیستمێکیشمان پێشنیار کردو ئەوەیە کە ئەو گۆڵانەی لە دەرەوەی ئەو ناوچەیە ئەکرێت بە دوو گۆڵ هەژمار بکرێت لە یاری تۆپی پێ. بێگومان ئەمەش کاریگەری خۆی ئەبێت تەنانەت لەسەر با بڵێن ڕیزبەندی تیمەکان یاوە خۆت لە زیادکردنی جۆش و خرۆش لە کاتی یاریکردنا چونکە بیرکردنەوە لەوەی کە تۆ گۆڵێک بکەیت و بە دوو بۆت حسێب ببێ ڕەنگە ئەمە هۆکارێک بێت بۆ ئەوەی کە لەسەر ئەم شێوازە زیاتر ڕاهێنەران بتوانن یاریزان ئامادە بکەن و وەکو ئاماژەشم پێکرد هەوڵ ئەدەین بە شێوەیەکی تاقیکاری یعنی لە ڕێگەی ئەم ئەنجامدانی ئەم پاڵەوانێتیە کە بۆ چوار تیپی میلی وەک وەنگاوێکی سەتایی ئەنجاممانداوە ئەگەر ئینشاڵا هاتوو سەرکەوتوو بووین یاخود زانیمان پاڵپشتی ئەکرێت ئەم پرۆژەیە بێگومان ڕەنگە گەورەی ئەکەین و لە ڕووی تیوریشەوە من پێم وانە لە ڕووی تحکیمیەوە هیچ کێشەیەکی بێت چونکە گۆڕانکاریم ینی دەستکاری با بڵێن پێوانەکانی یاریگامان نەکردووە تەنها ناوچەیەکی تر یاخود سێ هێڵی زیاترمان بۆ ئەو هێڵانە بەڵێ سێ هێڵی زیاترمان بۆ ئەو هێڵانە زیاد کردووە، پێشنیار کردووە کە لە یاریگای تۆپی پێیا هەیە. یانی دەستکاری پێوانەیەکانی پێوانە یاساییەکانی یاریگای تۆپی پێمان نەکردووە، تەنها ئەوەیە سێ هێڵم زیاد کردووە و ناوچەیەکی نوێ ئەم ناوچەیە بۆ ینی زانیاری بەڕێزتان هاوشێوەی ناوچەی هێڵی سێ گۆڵی یاری تۆپی باسکەشە یانی لە باسکەیە مەعلومە کە هێڵێک هەیە ئەگەر هاتوو لە پشتی و هێڵەوە سکۆر بکەی بە سێ سکۆر حسێبە بێ وەگەر لە ناوەش بێت بە دوو سکۆر حسێبە بێ تقریبا هاوشێوەی ئەوەیە یانی ئەتوانین بڵین ئەو گۆڵانەی کە لە دەرەوەی ئەم هێڵەوە تازەیەوە ئەنجا ئەکرێت بە دوو گۆڵ حسێب ببێت و هێڵە گۆڵەکانی تریش کە لە ناو ئەو ناوچەکانی تری یاریگای تۆپی پێ ئاکرێ بە گۆڵی حساب بێ. بێگومان ئەوە لە ڕووی زانستیەوە کۆمەڵێک سوودی هەیە و من بە شێوەیەکی تیوری ئەم پرۆپۆزەڵەم ئامادە کردووە و وەکو وتیشم ئەوەی لە توانای من بێت ئینشاءاللە هەوڵ ئەدەم بیگەێنین بە بەرزترین ئاستی نێودەوڵەتی کە ئەویش یەکێتی نێودەوڵەتی تۆپی پێیە. و ئومێدەکەین کە ئێمەش بتوانین نوێکاریەک یاوە خۆت بیرۆکەیەکی تازە بە هەموو ئەو دەستگا وەرزشیانە بدەین کە لە سەرتاسەری جیهان سەرپەرشتی یاری تۆپی پێ ئەکەن.